خەڵک جارێک سەر دەکەین لەزارەکەی گەڕەجاری بەڵێ ئەمجا نەخۆدان کێشەی وەرزش مڵچیمە یەک بۆی لەو وەرزیان ناکرێت طبعا مڵچیان لەوێ بی مەرحەسیان لەوێن جاتیمان نەکرد کوردایەتی بووە تا بۆتە قارن جیاتی تەماشا دەکەین ئەو خەڵکیەتی قبوڵ ناکات کاکە وەرە ئەتۆ مادام بۆ قەومەتی بۆ کوردایەتی تا ئەمە قبوڵ کە ئەمە سەرکردەکەم ئەمە تۆ قبوڵ بەکەم کات دادەنیشی کوردایەتەکەی دەکەین و خەڵکی دەستخۆشیمان لێ دەکا و خەڵکمان زیاتر سەرنجی خەڵکی ڕادەکێشین و دوزمیش لێبارە بەڕێکی پێ ناکەکات